ئەو مەیمونە بەنازەی کە گەورە بوو مەترسی دروست دەکات، نونە نیوەڕوان دەخەوێت و هەموو ڕۆژێکیش خۆی دەشوات، چا دەخواتەوە جلیش لای خەیات دەدورێت. دوو لێفە ماوە بەسەر یەکا بووی چونکە ژوورەکەمان زۆر سارد کەژوارە. گەنجێکی دانیشتووی شاری سلیمانی بە ناوی باکۆ مەیمونێکی بەچکەی لە ماڵەکەیدا ڕاگرتووە و ناوی ناوە نونە و ڕۆژانە دەیشوات و دەیبات بۆ پیاسە. نونە یەکێکە لە جۆرەکانی مەیمونی ماکاک کە بەربڵاوترین جۆرن لە جیهاندا و بەشێکی خەڵکی دەیانکڕن و لە ماڵەوە بەخێویان دەکەن، بەڵام کە گەورە دەبن مەترسی لەسەر خاوەنەکانیان دروست دەکەن. ئەو گەنجەی نونە بەخێو دەکات هەموو ڕۆژێک مەیمونەکەی دەشوات و وەک منداڵێکی بچوک شیری پێ دەدات و پاکی دەکاتەوە و خزمەتی دەکات. نیوەڕوان دەیخەوێنێت و دەشڵێت، لە ماڵەوە شوێنی تایبەتی خەوتنم بۆ دابین کردووە و بەتانیشی پێدا دەدەم و لە تەنیشت خۆشم دەیخەوێنم، خواردنی خۆشمی پێ دەدەم و چا و شەربەتیش دەخوات. نەک هەر ئەمانەش بەڵکو لای بەرگ دروجلی بۆ دەدورێت و خاوەنەکەی بۆ هەرکوێ بچێت بەدوایدا دەڕوات و لێی دوور ناکەوێتەوە، دەشیبات بۆ پیاسە و لە پێشی ئۆتۆمبێلەکەیدا دایدەنێت. هەرچەندە لەوانەیە هەندێک کەس ئەم جۆرە مەیمونانە بەخێو بکەن، بەڵام ماکاکەکان ئاژەڵێکی کێوین و سروشتی کێوی بوونیان هەرگیز لەدەست نادەن، تەنانەت ئەگەر لە منداڵیشەوە لەلایەن مرۆڤەوە بەخێو کرێن. کاتێک ماکاکەکان گەورە دەبن، دەتوانن ببنە ئاژەڵێکی زۆر توندوتیژ، شەڕانگێز و پێشبینی نەکراو و زۆر جار پەلاماری خاوەنەکانیان و خەڵکی دیکە دەدەن و گەستنیان دەتوانێت زۆر مەترسیدار بێت. گرنگیشە مرۆڤ بزانێت کە ئەو پێکەنینەی لەسەر ڕوخساری مەیمونەکان دەردەکەوێت لە ڕاستیدا نیشانەی ترس و فشاری دەروونی و شەڕانگێزی مەیمونەکەیە و جگە لەوەش ماکاکەکان ئاژەڵێکی زۆر کۆمەڵایەتین و پێویستیان بە ژیانکردنە لەگەڵ جۆرەکانی خۆیاندا لە گروپدا. دوورخستنەوەیان لە مەیموونەکانی تر و بەخێوکردنیان بە تەنها دەبێتە هۆی کێشەی دەروونی و ڕەفتاری توند وەک هاوارکردن و خۆ ئازاردان. لە لایەکی ترەوە مەترسی تەندروستی گەورەی هەیە چونکە ماکاکەکان دەتوانن هەڵگری چەندین نەخۆشی مەترسیدار بن کە بۆ مرۆڤ دەگوازرێنەوە.